بڕێبەرەتی ئاسایشی گەرمیان دەستگیرکردنی تۆمەتبارێکی ڕاگەیاند کە لەلایەن بەشی ئایتی بڕێبەرەتیەکەیانەوە ئاشکرا کراوە و هەڕەشەی لاکچان کردووە لە ڕێگەی تۆڕا کۆمەڵایەتیەکانەوە. ئاسایشی گەرمیان لە ڕاگەیەنراوێکە نووسیوێتی ئاسایشی گەرمیان لە سەر ڕەشەکردن لە تۆڕە کۆمەڵایەتەکانەوە کەسێکی دەستگیر کردووە. تاوانبار بە حائین دوایەوەی لە ڕێگەی فەیسبووکەوە ڕەشەی لە کچێک کردبوو پاش تۆمارکردنی سکاڵا لەلایەن بەشی ئایتی بەڕێوەبەرەتیمانەوە لەسەر فەرمانی بەڕێز بەڕێوەبەری ئاسایشی گەرمیان بە دواداچوون بۆ کەیسەکە کراو بە ئامادەی دووی خراپ بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکان. با بڕیاری دادوەر لەلایەن بەشی لێکۆڵینەوەی بەڕێوەبەرەتیمانەوە بڕیاری دەستگیرکرد بۆ دەرچوو لە ڕاگەیەنراوەکەی ئاسایشی گەرمیان داهاتووە پاش دەستگیرکردنی تاوانبارەکە دانی بە تاوانەکەی دانناوە و ئێستا تاوانبارەکە لە ئاسایشی گەرمیان ڕاگیراوە.